لەسەر ڕاسپاردەی سەرۆک باڤڵ جەلال تاڵبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان کە لە ڕابردووشدا ڕایگەیاند هەڵمەتێک بۆ ئاشکردنەوەی سلێمانی لە دەستپێکی ئەم هەڵمەتانەیە چەند کار و چالاکیەکی ڕابردووشمان بینی هەڵمەتی داخستنی ئەو شوێنانەی کە نامۆن بە کۆمەڵگە و یان شەوانەکان لە شاری سلێمانیدا هەر ئەمڕۆ هەڵمەتێکی ناشتنی یەک ملیۆن نەمامی و سەوزکردنی شاری سلێمانی دەست پێ دەکات. لەسەر میکانیزمەکان و بەڕێوەچوونی ئەم هەڵمەتە لەگەڵ بەڕێز هاوکار جەلال بەڕێوبەری دارستان و پاوەنی سلێمانی وەکو لایەنی جێبەجێکاری هەڵمەت و پرۆژەکەش لێرە میوانمان گفتوگوی زیاتر لەگەڵ کاک هاوکارەکەین. کاک هاوکار زۆر سپاس بۆ ئامادەبوونت. دەمەوێت باس سەرەتا لە میکانیزمی ئەم هەڵمەتە بکەین، سەرەتا لە کوێوە دەست پێ دەکات و ئەو شوێنانە کوێیە کە هەڵمەتی چاندنی نەمامەکە لێوەی دەست پێ دەکرێت. سپاس بۆ جەنابتان. هەڵمەتی سەوزکردن و هەڵمەتی یەک ملیۆن نەمامی بۆ لەسەر ڕاسپاردەی جەنابی سەرۆک بافڵ جەلال تاڵەبانی بەڕێوە ئەچێ. ئەم هەڵمەتە پێشتر لە ڕۆژی یەکی شەشە وەکو لە ساڵیادی دامەزرانی ئەو حیزبە پەیامێکی جەنابیان پەیامێکی بڵاو کردەوە ئاماژەی بەوە کرد کە تا یادی یەکی شەشێکی تر کەواتە یەکی شەشی 2023 ئەکا ملیۆنێک نەمام جەنابیان لەسەر ئەرکی جەنابیان زەرع ئەکرێ، ئێمە وەکو بەڕێوەبەرایەتیی پەیوەندیدار بە ژینگە ئەو کاتە پێشوازیمان لە بڕیارەکەی کرد و ئامادەییمان دەربڕی بۆ جێبەجێکردنی و لە ئێستاشدا کە وەکو بەڕێوەبەرایەتیی پەیوەندیدار بە ژینگە و بە دارستانەوە ڕووبەری سنووری پڕۆژە دارستانییەکانمان کردۆتەوە بە ڕووی ئەو دەستپێشخەرییە بەڕاستی ئەم دەستپێشخەرییە وەکو هەر کەسایەتییەکی سیاسی ئێمە پێشوازی لێ ئەکەین ئێمە ساڵانە زۆرن ئەو ڕێکخراو و ئەو کەسانەی کە یەنە پێشەوە لە ئێمە بۆ سەوزکردن هەندێک لە ڕێکخراوە نێودەوڵەتیەکان یەن هەڵمەتی سەوزکردن ئەکەن یان پێداویستی دابینەکەن یان ئەوەکەن بەڵام وەکو کەسایەتێکی سیاسی کە بێتە پێشەوە ئەو ئیشە بکە ئەمە یەکەم جارە کە سەرۆکی حیزبێک بەم شێوەیە بێتە پێشەوە ئێمە دەستخۆشی لێکەین و سوپاسی ئەەکەین هەڵمەتەکە لەلایەن بەڕێزیانەوە تێچۆکەی دابین کراوە ئەو نەمامانەی کە ئەچێنرێن ئەمساڵ لە سەرەتای لەم وەرزەوە کە ئیتر ئێمە دەست دەکەین بە لێدانی گرادۆنییەکان و لێدانی چاڵ و نەمام چاندن ئەوانە هەموو تێچۆکانی لەلایەن بەڕێزیانەوە دابین کراوە کرێکاری پێویستی بۆ گیراوە دوای ئەوە ئەم ئەمە تەنیا چاندنی نەمامەکان و بەجێهێشتنی نابێ دواتر قۆناغی تری هەیە قۆناغی خزمەتکردن قۆناغی دەرمانکردن قۆناغی ئاودان هەموو ئەو قۆناغانە جەنابیان ئەرکی گرتوتە ئەستۆ بەو شێوە جێبەجێەکە ئەو پرۆژانە لە کوێ جێبەجێ ئەکرێ هەڵمەتەکە لە شاری سلێمانیەوە دەست پێ ئەکا بە حوکمی ئەوەی کە بەڕێوەبەرایەتی دارستان و پاوانی سلێمانی سنووری چالاکیەکەی لە سنووری سلێمانیایە وەکو تاکە بەڕێوەبەرایەتی وەکو بەڕێوەبەرایەتێکی پەیوەندیدار بە ژینگە و لەسەر سنووری پارێزگای سلێمانی ئێمە ئامادەیمان دەربڕیوە جێبەجێی بکەین بە بە حوکمی ئەوەی لەناو سنووری زوربەی پڕۆژەکانمانە ئێمە شوێنی بەتاڵمان هەیە ئەو شوێنە بەتاڵانە ئێمە خۆمان ساڵانە ڕاستە ئەمساڵ نزیکی 50 هەزار نەماممان لە سنووری پڕۆژەکانی خۆمانە زەرع کردووە بەڵام 50 هەزار نەمام لە کوێ ملیۆنە نەمام لە کوێ؟ ئێمە پلانمان هەیە کە ئەم شوێنانە بگرینەوە سەوزایی زیاکەین بەڵام ئەم پشتیوانیە گرنگەی سەرۆک باڤڵ بۆ ئێمە ئەوەی تر ئیشەکەمان ئاسانترەکە و ئەرکەکەمان بۆ باشتر ئەبات بەڕێوە لەباتیەوەی کە ئێمە 50 نەمامان زرع کرد 50 هەزارمان زرع کردووە بۆ داهاتوو ئێمە ئیتر لەم هەڵمەتا ئێمە ملیۆن نەمام زراکەین ملیۆنە نەمامەکە لە سنووری پارێزگای سلێمانی و دەست پێ ئەکا سەرەتا لە سلێمانی ئێستا هەموو شتەکان ئامادەیە لە سنووری پرۆژەکانی سنووری چالاکی بەڕێبەراتیمانایە ملیۆنە نەمامەکە بۆ لە سلێمانی و دەست پێکا بۆ هەموو کوردستان ئەگرێتەوە ئەو واتە تەنها لە سلێمانیان نییە لە سلێمانیەوە دەست پێکا هەڵمەتەکە لە شاری سلێمانیەوە دەست پێکا لە چوارچێوەی ئەوەی کە جەنابت باست کرد پلانی دووەمی یەکێ لە پلانەکانی پرۆژەی ئاشکردنەوەی سلێمانی لەو لێوە دەست پێ ئەکا بە حکمی ئەوەی کە بەڕێبەرای دارستان و پاوانی سلێمانی سنوورەکەی بەرفراوانە لێرەوە درێژە بێتەوە هەتا قەرەهەنجیر لەو سەرەوە درێژە بێتەوە هەتا ناو پارێز لەم لاوە درێژە بێتەوە هەتا دەربەنی خان هەموو ئەو پرۆژە دارستانیانەی کە لەو سنوورانە سنووری چالاکی ئێمەیە ئەوێ ئەگرێتەوە پرۆژەکە لە حەڤە لە حەڤە پرۆژەی دارستانیە جێبەجێ ئەکرێ ئەو ڕووبەرە بەتاڵانەی کە ئێمە هەمانە لە سنوورە دارستانیەکانە دیارترین ڕووبەرەکان کامانەن؟ دیارترین ڕووبەرەکان پرۆژەی دارستانی ئەزمەڕە کە ڕووبەرێکی بەرفراوانمان هەیە ئێمە ئەگەر بۆ ئەو بینەرە خۆشەویستانەی شارەزای سلێمانین لە پرۆژەی لە سنووری فلکەی نزیک بەرزایەکانی سلێمانیەوە بە بەری دەسەڕاست و دەچەچەپە ئەچێتەوە دیوی پشتی گۆیژە لەو دیشەوە ئەچێتەوە دیوی نزیکە بێتەوە لە تونێلی پێشڕەو ئەو مەجالانەی ئێمە هەمووی ڕووبەری بەرفراوان و هەمووشان ڕووبەری بەتاڵن ئەو لەو شوێنە ئێمە دەستمان کردووە بە هەڵکەنی چاڵ و گرادۆنی کردن و دروستکردنی دارستان لەو شوێنە کرێکاری پێویستمان بۆ گیراوە پێداویستەکانمان بۆ دابین کراوە لێەوە دەسەکەی بەنەما باش چەند ڕۆژە خایەنی کۆی هەڵمەتەکە یەک ملیۆن نەمام دیارە چاندنەکەیشی ڕاستە دەستی کاری باشی پێ. پێوە دیارە کە ڕەنگە بەشدار بن لە چاندنیا، بەڵام کۆی پڕۆژەکە چەند ڕۆژە خایەنێ بۆ تەواوکردنی ئەم یەک ملیۆن نەمامە؟ جەنابت باسی ملیۆنێ نەمام کەی ملیۆنێ نەمام ژمارەیەکی خەیاڵی ڕۆژی ئەوێ بەڵام بەمڕۆ دەستمان پێکردو بەم هەنگاوە دەست پێ ئەەکەین و ئەچینە ناو هەڵمەتەکەەوە بەم شێوە ئەچین ناو هەڵمەتەکەەوە بەپێی ئەو ڕووبەرانەی بەپێی ئەو شتێکە دیاریمان کردو لە سنووری ئەو هۆبانە ئەو پڕۆژانە ڕووبەرەکانیان بۆ دیاری کراوە بەو شێوەیە لە قۆناغ بە قۆناغ دەست پێ ئەکەین. باشە کاک هاوکار ئێستا لەوانەیە زۆر کەس بڵێ بۆچی ئەو ناوچانە دەکرێتەوە سنووری ئەزمەڕ دەگرێتەوە لای تونێلی دەربەندیخانە کردارە پرۆژەکەشتان هەر ڕاگەیاند بۆچی بە دیاریکراوی ئەو ناوچانە دەگرێتەوە سنتەری شارەکان لە ڕووی سەوزاییەوە چۆنن؟ بابەتی سنتەری شارەکان ڕەنگە پەیوەندی بە بەڕێزانمان هەبێت لە شارەوانی سلێمانی لە لایەنە پەیوەندارەکانی تر لە بەڕێوەبەرایەتەکانی تر بەڵام لەبەرەوەی سنووری بەڕێوەبەرایەتی دارستان و پاوانی سلێمانی سنووری دارستانەکانە کە کەوتوتە زیاتر دەرەوە و ئەطرافی شارەکان جەناب تەزانی لە ڕانیەکەوە ڕەش کەوتوتە ناو جەرگەی شارەکەەوە بەپی سروشتی ئەو پرۆژە دارستانیانەی کە هەمان و شوێنە بەتاڵایەکان کە ئێمە ئەتوانین زەرعی تیا بکەین و سنووری خۆمانە ئەتوانین لەوێ ئیشکەین لەبەرەوەی ئەمە بۆیە ئەوی گرتوتەوە ناوشاری نەگرتوتەوە ناوشار ئێمە جەنابت ئاماژە بە پلانی سەوزکردن کە ئێمە لە چوارچێوەی هەڵمەتی پەرژینی بکە بە درەخت کە بە سەرپەرشتی جەنابی وەزیری کشتوکاڵ بەڕێوە چوو نەمامان نابە بەڵێ ئەوە نابێ و ئێسش بەردەوامیتی ئێمە نەمامان دابین کرد بۆ بەڕێوەبەرایەتی باخچەکانی سلێمانی 32هزار نەمامان ناوە بە بەڕێوەبەرایەتی باخچەکانی سلێمانی بە موافقەتی جەنابی وەزیر بۆ سەوزکردنی باخچەکانی ناو سلێمانی بۆ سنووری شارەوانیەکانی دەرەوەی سلێمانی نزیکی 25 هزار نەمامان ناونەتی ئەوانی دەوری دەرەوەی سلێمانیان پێکردووە واتە ئەمە بەڕێوەبەرایەتەکەمان نەمامی پێویستمان دابین کردووە بۆ شارەوانیەکانی ناو سلێمانی و بۆ دەرەوەی شاری سلێمانیش بەغێری ئەوە ئەمە سنووری چالاکیەکانی بەڕێوەبەرایەتی خۆمانە من پرۆژێکم نای پرۆژەی دارستانی ئەزمەڕە ڕووبەرێکی بەرفراوانی هەیە تای چۆڵە لە قەرەداغ لە تەنجەرۆ لە ناو پارێز لە پێنجوێن هەموو ئەم شوێنانە ئەگرێتەوە پرۆژەکە ئێمە لە پیرەمەگرون ئەگرێتەوە لە پیرەمەگرون ئێمە ئەلواحمانێ لەسەر جادەکان لەسەر شەقامەکانە ئەوش کەوتۆتە ناوم پرۆژەوە. باشە کاک هاوکار بە حکومی باسی ئەو شوێنانە ئەکەی ئەمێ بزانم جۆری نەمامەکان جیاوازی هەیە بۆ منە لەوانەیە هەڵکەوتو تۆبۆگرافی سنووری سلێمانی و ئەو ناوچانەی کە ئەزمەڕ دەڵێن و کۆمەڵێک ناوچەی دیکە بۆ جۆرە نەمامێک گونجاو بێت لە پێنجوێن و کۆمەڵێک ناوچەی دیکە بۆی کەشوهەواکەی و زەویەکە هەیەتی جۆرە نەمامێکی کە بەگشتی و نەمامانی دەچێنرێن لەم هەڵمەتەیە جۆرەکانیان چییە؟ یەک جۆرن یان جۆری جیاوازە؟ چەندین جۆری جیاوازە، ئەو جۆرانە نەمامی دارستانین، ئەو نەمامانەن کە لەگەڵ ژینگەی ئەم مەنتیقەیە ئەگونجێ، نەمامەکان و هەڵبژاردنی نەمامەکان لەلایەن تیمێکی تایبەتی ڕاوێژکارییەوە دیاری کراوە، بەو شێوەیە بە سەر بە ئیشرافی ئێمە و تەنسیق لەگەڵ لەگەڵ نووسینگەی جەنابی سەرۆک بافڵە هەموو ئەو شتانە دیاری کراوە، نەمامەکان و نەمامەکانمان بۆ دابینەکەن و ئێمە زەرعێکین لەو مەنتیقانە، نەمامەکان زیاتر سەروە، سنەوبەرە، کاژە، هەموو ئەو جۆرە نەمامانە هەڵبژێراون کە لەگەڵ سروشتی مەنتیقەکانە ئەگونجێ. لە پێنجۆن جەنابت باسەکەی لە پێنجۆن جۆرە نەبات نەمام زەرعەکەین لە ئەزمەر جۆرێکی زەرعەکەین بەو شێوەیە دابەشکراوە بەسەریا. دیارە کاک هاوکار جەنابت لەو کۆنفرانسەی شار ئامادەی کە پاش کەمێکی دیکە و هەر پێم وابێ لەبەر جەنابیش دەبێت تۆزە کاتەکەمان کورت بکەینەوە ئەمەوێت پرسیارەکانم چڕ بکەمەوە کە لە دوای ئەم هەڵمەتە پرۆژەی داهاتوو چی دەبێت بۆ ئاشکردنەوەی سلێمانی کە تایبەت بێ بە پوش و پاوەن ئەمە یەک دووش لە ڕووی چاودێریکردنەوە ئاودانەوە خزمەتکردنەوە ئەم نەمامانە دیارە پێویستیان بە خزمەتێکی تایبەت هەیە لە هەر ناوچەیەکە ئەمانە چۆن خزمەت دەکرێت پلانەکان تیمەکان بۆ دواتر چی دەبن؟ سپاستان ئەکەین لە ڕووی لەو بابەتە کە پەیوەندی بە نەمامەکانەوە هەیە و پەیوەندی بە دار و دارستانەوە هەیە ئێمە وەکو بەڕێوبەرایەتیەکی حکومی و سەر بەم سەر بە ئیدارەی سلێمانی و سەر بە وەزارەتی کشتوکاڵ ئێمە بەو جۆرە تەعامولی لەگەڵەکەین ئەو نەمامە هەموو نەمامێکی دارستانی پێویستی بە سێ ساڵ خزمەتکردنە داوامان لە لایەنی بەرامبەر کردووە کە لایەنی دابینکەری پێداویستیەکانی ئەم هەڵمەتەیە داوامان لێکردوون ئاگادارمان کردوونەتەوە لەگەڵیان نەدانیشون دراسی ئەوە کراوە کە ئەم نەمامانە تەنیا چاندنەکەی نییە، دوای چاندنەکەی قۆناغی مانگی سێ قۆناغی دەرمانکردنە، قۆناغی ئاگربڕە، قۆناغی دواتر لە مانگی شەشە پێداویستیەکانی ئاودان و دابینکردنی کرێکارە بۆ هەموو ساڵەکان بۆ هەرسێ ساڵەکان ئێمە دانیشتنمان کردو لەگەڵیانە و تێمان گەیانون و ئامادەیان دەربڕیوە بۆ خزمەتکردنی نەمامەکان. تا ئەو کاتەی لە خەمە ڕەخسێن. باشە کاک هاوکار لە ماوەی چەند من لەگەڵ جەنابدا بەرنامەیەکمان کرد و کاتێک کە هەڵمەتێکی دیکە بە ئامادەبوون و سەرۆکایەتی و سەرپەرشتی جەنابی وەزیر بوو. بەڵێ جەنابی وەزیر بوو کە نەمامی نوێ چێنرا لە پاڵ ئەوەشدا لەو سەروبەندەیە هەڵ پرسێکە بوو ئەویش داربڕینەوە بوو یاخود ڕاوکردن بوو ینی لە پاڵ ئەمەدا چاودێریەکان بۆ ڕاوچیەکان لە وەرزە جیاوازەکاندا و داربڕینەوەکان چی دەبن؟ سەبارەت بە مەسەلەی ڕاو، بابەتی ڕاو بابەتێکە پەیوەندیدارە بە هاوڕێیانمان لە بەڕێوەبەرایەتی فەرمانگەی ژینگەی سلێمانی، زیاتر ئەوان پەیوەندیدارن بەوە، ئێمەش ڕەزامەندییە گەین کە ئەوان ئیجرائاتێک هەیە، ئیجرائاتێکی هاوبەش هەیە لە بەینمانا کە ئەوان ڕەزامەندیانە و نووسراوە بۆ ئێمە کەن، ئێمەش ڕەزامەندیانەینە بە پێی یاسا و ڕێنمایەکان تەعامولی لەگەڵ ئەکەین. بابەتی ڕاو بابەتێکی جیاوازە بە یاسای ژینگەییەوە، ئەوەی بە پەیوەندیدارە بە بابەتی داربڕین و ئەمانەوە، داربڕین بە چەند چەندین هۆکار هەیە کە وا ئەکا داربڕین هەبێ، جەنابت ئەزانی دانە بە دابەش نەکردنی سووتەمەنی دابین نەکردنی نەوتی سپی لە کاتی خۆیان ڕەنگە یەکێ بێ لە هۆکارەکانی داربڕینەوە ئەمە ئەوە ناگەیەنە کە تەنیا داربڕینەوە بۆ سووتەمەنی بۆ خۆگەرمکردنەوە نییە داربڕینەوە هەیە کەسانێک هەیە بەرژەوەندی تایبەتیان هەیە کەسانێک هەیە هەر بۆ خۆشی و بۆ ڕەسمگرتن و بۆ فەیسبوک دار ئەبڕنەوە داری گەورە ئەبڕنەوە ئاکەن لە بەرامبەر بە هەموو ئەمانە ئێمە هەر لە هەر حاڵەتێکا لە هەر شوێنێکا بابەتێکی لەو جۆرە ببینین ئێمە پۆلیسی دارستان ئامەگەدارەکەینەوە پۆلیسی دارستان ئەمساڵ چاوەکانی چڕ کردووە سەر مەزۆعی دار و دارستان هەر حەزەکەم شتێک بۆ جەنابیشت بڵێم ئێمە لەگەڵ زۆربەی ڕێکخراوە نێودەوڵەتیەکانە پەیوەندیمان هەیە ڕێکخراوێکی سەر بە نەتەوەیەکگرتووەکان ئامادەیی پیشان ناوە کە بۆ ئەو شوێنانەی کە سەرما و ئەوەیان هەیە و زۆر داری بڕینەوەی تایە کە پرۆژەیەکی تایبەت بکە بۆ ئەوێ بۆی کە هانی ئەوە با کە دار بەکار نێنێ بۆ سوتەمەنی بەدیلی تر بەکار بێنێ لە داهاتووە بۆتان ئاشکرا بەڵێ کاک ئەوکە دیار من پێم خۆش بوو کە گەڵ جەنابتا گفتوگۆی زیاتر بکەم بەڵام بەر لە دەستپێکی بەرنامەکە وتێ پێویستە فریای کۆنفرانسەکەش بکەوی زۆر سپاس بۆ بەڕێز هاوکار جەلال بەڕێوەبەری دارستان و پاوانی سلێمانی و لایەنی جێبەجێکاری هەڵمەتی ناشتنی یەک ملیۆن نەمام لە سنووری پارێزگای سلێمانی زۆر سپاس بۆ ئامادەبوون ماندوو نەبن.